ئەوەی کە ڕووی داوە چوار کەس بوون، چوارەکە دوانیان دەستگیر کراون، ئیسە لە بنکەی پۆلیسی ئازادین دوو کەسی تریان ڕای کردووە. بەڵام وەکو ئەو کەسانەیش، وەکو شخصی ئەوانەش هیچ شتێکمانە سەروانەش نییە، چکە پێیان ئەوانش خەڵکی نەکبەتی ئەم وڵاتە و ئەم شارن کە بەداخەوە بە خراپ بەکارین لە نان هێزەکانەوە، کە بەداخەوە ئاسایشی کێتی بوون. ئەوانە ئەبێ مەحاسبەی ئێمە ئێمەمانان و ئێ و هەم خەڵکەوانەوێ مەحاسبەی ئەو هێزانە بکەین کە ئەو سێ چوار گەنجە فەقیریان ناردووە، ئایبە بۆ هێزێکی کوردی کە ئەم کارانە ئەکا لە ناو کەرکووکە. بەڕاستی شەرمە ئەمە چەند جارە ئەمە بەرامبەر ئێمە ئەکە من نازانم ئمە چی زەرێکمان لەوانە داوە، ئێمە چیمان هەبووە بۆ ئەوانە کە بۆ شێوەیە ڕفتارمان لەگەڵ ئەکەن. تاوا من نەزانم زەرەرەکەی ئەوان زەرەی لە دەستدانی کورسی و دەنگە دەناکەن. ئەگەری کێتی ئازایە بڕۆشتا بۆ ئەوانە شتێکی بکردە، بڕۆ بزان لە ناو کەرکووک و هێزانی تر چیەکەن. ئایبە بۆ من ئازان ئەوە لە چەمچمال ئەوە لێ لە حەج شوێنەکە ئێوە دەسەڵاتان هەبێ ناشوینترین ڕفتارەکەن بەرامبەرمان. بە ڕۆژی جومعە لە ناو سلێمانیە بنکەیەکمان هەیە، خەیمەیەکمان هەیە لە سەوڵەکەی سلێمانی، چوون شاروانیتان کردوەتە سەری، بە ڕۆژی جومعە نووسراوتان کردووە و دیوار هەڵەچن لە بەردەم بنکەکەی ئێمە. ئای بە ئەم شتانە ئێوە 16 ئۆکتۆبرتان بەسەر کەرککایەناوە، کەرککتان بەجێشتووە، ئەم کەرکک و کوردستانتان بەم ڕۆگەیاندووە. بەتەمان بێن بە ئاژاوەیەکی بچوو بە پشێویەک بەتەمای چی بکەن؟ بەتەمان بۆ کەرکوو بگێڕنەوە، بەتەمان بۆ دڵی خەڵکی کەرکوو خۆشکەن، بەتەمان بەوە والە کەرککیەکان بکەن کە ئازارەکانی ڕابردوان لە بیر بچێتەوە، بەتەمان بۆ ئابووری کەرکوک چاو بکەن، بەتەمان بۆ حکومڕانی کەرکوک چاو بکەن.